اینجار با هۆکاری جیاجیا دواخرا پەرلەمانتارێکی کوردیش تاکیدی کردەوە گەر لە دانیشتنی داهاتووی ئەنجومەنی نوێنەراندا داواکاریەکانی کورد نەخرێنان نێو پرۆژەی بودجێی گشتیەوە ئەوە هەڵوێستی توند دەگرنە بەر بەهۆی کەموکوڕەکانی پرۆژە قانونی بودجەی گشتی بۆ چەندین جار پەسەندکردنی لەلایەن ئەنجومەنی نوێنەرانەوە دواخراوە کە گرنگترینیان ئەو هۆکارانن بە هەند وەرنەگرتنی مافو داواکاریەکانی کوردا پترۆ دۆلار لە یەک دۆلارەوە بۆ پێنج دۆلار و لەبەرامبەردا دلێر قادر ئاماژەی بۆ ئەوە کرد کە ڕۆژی سێشەممەی داهاتوو ئەنجومەنی نوێنەران دەست بە دانیشتنەکانی دەکاتەوە بەمەبەستی تاوتوێکردنی پرۆژە یاسای بودجە کە خوێندنەوەی یەکەمی بۆ دەکرێت و ڕاشی گەیاند وەکو کورد بەو پرۆژە قانونی ئێستا ڕازی نین چونکە کەموکوڕی زۆری تێدایە لەوانەش مستەحقاتی پێشمەرگە بڕیار ڕۆژی شەشەمەی ئایندە کە دانیشتنەکانی پەرلەمان دەست پێ دەکاتەوە ئەو پرسی بودجە یا باوڵێن لە خشتەی کارەکان نابێ کە خوێندنەوەی یەکەم بۆ ئەو بەرنامەیە بکرێت بەڵام جایتر نازانم یانی ئێمە بەردەوام ئەبێ یان نا لەبەر ئەوەی ئەم وازنەی بە شێوەی ئێستا ئێمەی کورد پێی ڕازی نین لەبەر ئەوەی کۆمەڵی کەموکوڕی گەورەی تیایە و لە فترەی پێشووش کە لە ئەنجومەنی نوێنەران بوو ئێمە ڕەمان وابوو کە ئەم وازنەیە بە یانی دەرباری کورد زۆر مشقیفە و قدری گەورەی تیایە بەرامبەر بە کورد چ لەوەی مستحقاتی هێزی پێشمەرگەی وەکو پێویستیانیە چ ئەوەی فقەراتی عقابی زۆری تیایە چ ئەوەی کە هەوڵ ئەدا لە موازنەیە لە کۆمەڵێ بڕگەیە کە موازنەی سەدا حەفتەی هەرێمی کوردستان بنێرێ ئەگەر حکومەتی هەرێم نەوت نەنێرێ یا هەر شتێکی تر بکا کە بە دڵی حکومەتی عێراقی نەبێ بۆیە ئێمە وەک نوێنەرانی کورد بەسەرجەم لایەنەکانەوە لەگەڵ ئەوە کە ئەم موازنەیە بگەڕێتەوە بۆ حکومەتی و خوێندنەوەی یەکەمی بۆ نەکرێ اضافەتەن بۆ ئەوەی لە ئاستی عێراق شائێمە موازنەکە بۆ ئەبینین کە عوزێکی زۆر گەورەی تیایە کە ئەوە خەلێلێکی زۆر گەورەی لە موازنەکە اضافەتەن بۆ ئەوەی ئەم موازنەیە ئەوەندەی موازنەیەکی سیاسیە و گرنگی بە لایەنی سیاسیەدا ئەوەندە موازنەیەکی اقتصادی و مالی نیە کە بتوانێ بەو بڕەپارە زۆرە پێشکەوتن بخاتە ئەم وڵاتەوە دلێر قادر ئاماژەی بۆ ئەوەش کرد ئەگەر بودجە بەو شێوەی کە ئێستا لە ئەنجومەنی نوێنەران هەیە پەسەند بکرێت هەڵوێستی توند و قورس دەگرنە بەر وەچی ئێمە وەکو کورد بەسەر جەملایانە سیاسیەکانەوە پێویستمان بە یەکدەنگی هەیە لە پەسەندکردنی بودجە بۆ ئەوەی مافی کورد نەخورێت ئێمە پارش تەجروبەیەکی تاڵ هەبوو کە بەبێ کورد موازنەیان تێپەڕی ئەگەر ئەم ساڵ دووبارە بێتەوە ئێمە وەکو کورد من ڕەم وایە ڕەنگە بیر لەوە بکەین و ئیعادەی نەزەر بە عەمەلی سیاسی بکەینەوە یانی ئەگەر بێت و بە زۆرینە و کەمینە لەگەڵ کوردا بکەن هەر کاتێ شتێک ویستی کورد بوو ئەوان بە دڵیان نەبوو یا ڕێیەکی تریان هەبوو بە زۆری نێو کەمینە تێپەڕێنن ئەوە ئەبێ ئێمە وەکو کورد چاو بە عەمەلی سیاسی لە عێراقا بخشێننەوە لەبەر ئەوەی ناکرێ هەرچی ئێمە ویستمان و ئەوان بە زۆری نەتێپەڕێنن بۆیە ئێمە هەڵوێستی قورسمان ئەبێ و هەڵوێستی توندمان ئەبێ و پێویستیمان بە یەکدەنگی هەیە لە هەموو لایەنە سیاسیەکانی کورد بۆ ئەوەی بڕیارێکی نوێ بدەین لە بوونی ئێمە لەگەڵ عێراقی ئایندەیە ئاوکات باسی لەوەش کرد پەسەند نەکردنی بودجە یاخود دواکەوتنی زیانی زۆر بە وڵاتیان دەگەیەنێت و کاریگەری سبی دەبێت بودجەی و بەرهەمێنان ناتوانرێت سەرفکرێت لە ئێستاشدا بەشە بودجەی مانگی یەک کە پەیوەندی بە موچەی فەرمانبەرانەوە هەیە ڕەوانەی هەرێمی کورسان کراوە بەڵام ئەگەر بودجە پەسەند بکرێت ڕۆڵێکی باشی دەبێت لە چارەسەرکردنی کێشەکانی هەرێمی کوردستان پەسەند نەکردنی بودجە و دواکەوتنی بودجە زیانی زۆر بە سەرجەم هاوڵاتیان ئەگەیەنێ و تەسیری سلبی ئەبێ لەبەر ئەوەی بودجەی ئیستیسماری ناتواندرێ سەرف بکرێ و ئەو پارەی لە بازاڕ ڕەقەمەوە ئەبێ و ئەمی ئێستا ڕاستە موازنەی یانی بەشە بودجەی مانگی یەک ئەوەی کە پەیوەندی بە موچەی فەرمانبەرانەوە هەیە ڕۆیشتووە بۆ هەرێمی کوردستان بەڵام من پێم وایە ئەگەر موازنەکە مسادقە بکرێ و موازنەیەکی باشش بێ نەک بەم شێوەی ئێستا موازنەیەکی باشش بێ ڕۆڵی باش ئەبینێ لە چارەسەرکردنی کێشەکانی هەرێمی کوردستانە نەبوونی نەخشە و چۆنێتی پەسەندکردنی بودجەی گشتی عێراق لە کاتی خۆیدا خەریکە لە دیاردە نزیک دەبێتەوە و ساڵانە بە بیانی جۆرا و جۆر پەسەندکردنی بودجە دوا دەکەوێت و ئەمەش کاریگەری ئێزگا زۆری دەبێت لە پەخستنی پرۆژەکان و زیان گەیاندن بە ژێرخانی ئابووری پارێزگاکانی عێراق شڤان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک پشێویەکانی نێوخۆی عێراق بەردەوام ئاڵۆزتر و بەرەو دژوارتر دەچێت توندوتیژیەکانی ناوچە سونە نیشتن